خوشکانی مسلمان برایانی ئیماندار ئەم کاتتان باش هاتینەوە وڵاتان. بابەتی ئەم جارەمان دەربارەی مانگگیران و خۆرگیرانە. مانگگیران و خۆرگیران لە ئیسلامدا واتە لە توراسی ئیسلامی کە باسی توراسەکە مەبەستن حەدیث و شتە بەتایبەت چۆن باس کراوە و ئایا زانست و دنیای ئەمڕۆ چۆن ئەڕوانێتان بابەتە. بۆ تێکەشتنمان لەم بابەتەوەتە سەرەتا پێویستە بچینە بابەتە زانستێکەوە بزانین مانگگیران و خۆرگیران چۆن ڕۆیان، ئایا ئەو پرۆسەی ڕوودانی مانگگیران و خۆرگیرانەکە بە چ شێوەیەکە. سەرەتا ئەمە لەمە تێبگەین دوای بێنە ناو بابەتەکەەوە، بۆی سەرەتا کورتە ڤیدیۆ سێرەکەین بێکەوە، دوای یەک گێنە سەر بابەتەکان و حەدیثەکان سێرەکەین ئەیان خوێنینەوە و ئەڕۆینە بابەتە زانستێکە. جای سەرەتا فەرموسەی ڤیدیۆکە بکەن. بەڵێ بەڕێزان، وەکو بینیتان لە ڕووی زانستیەوە هۆکارەکەی چی بوو. جا ئەم زانستێکی بوو، بەڵام لەبەرەوەی کەم دیاردەیە بەردەوام ڕوویاوە لەسەر زەوین و مرۆڤە دێرینەکان واتە مرۆڤی کۆن بەرەم دیاردەیە کەوتون و لەبەر ئاشنا نەبوونیان بە گەردوون و فیزیا و ئەم شتانە خوێندنەوەییان نەبوو بۆمە، یان با بڵێن نەیانزانی هۆکارەکەی چییە. لەبەرەوە کابینی بۆ نمونە هیرۆدۆت باسی واقع بۆ نمونە لە کۆنا جەنگی میدیەکان و لیدیەکان بووە، لەو کاتی جەنگای خۆرگیران ڕۆیە، دیتر جەنگە وەستەیە پێیان وایە ئەمە نیشانەیەکی خواییە، یعنی ئەمە ڕوویە ئەمە وینێکی زۆر بەناوبانگە لە مێژووە کە بە بۆنەی خۆرگیرانێکەوە جەنگ وەستاوە کە ئەمە بە حساب پەیامێکی خواییە. واتە مرۆڤ با بڵێن چۆن خوێنەوەیکی نەبووە بۆی یان نەیزانی هۆکارەکەی چیە. لەبەرەوە ئایەکە و بە جۆری دەجۆرەکان یاوێتە پاڵ دیاردەیەک، پاڵ کەسێک، پاڵ خواوەندێک، پاڵ ئەفسانەیەک. بەڵام شتەکە ئەوەیە کە ئایا پێشبینیکردنی مرۆڤ بەرامبەر ئێکلیپس یان کسوف ئەوەی کە خۆرگیران یان مانگگیران ڕۆئەیات ئەگەڕێتەوە بۆکەی. وەک داتاکان باسیەکەن نزیک 2500 ساڵ 300 ساڵ پێش زاینی لە چین هەوڵ دراوە پێشبینی بکرێت، واتە 2000 ساڵ زیاتر پێش زاینی مرۆڤەکان هەوڵیان ناوە کە پێشبینی ئەم دیاردەیە بکەن. وەک سایتی ناسا باسیەکەوەی کە ئەیبینن دامناوە باز لەواکە کە نەک لە چین بەڵکو لە بابل، لە لای سۆمەریەکان، لە لای میسریەکان ئەمە هەر شتێک هەبووە هەر هەبووە. بەڵام لەبەری قۆناغیان قۆناغێکی زۆر کۆن و دێرینە، واتە کۆن و دێرین بەرامبەر بە ئاشنابوونیان بەرامبەر گەردوون ناسی کۆزمۆلۆژی، بۆی هەمیشە ئەم دیاردیان بەستۆتەوە بە خێر و شەڕ و تەندروستی و داهاتوو ئەم جۆرە شتانەوە. واتە شتەکە پەیوەندیکی زانستی فیزیکی نەبووە، بەڵکو دووبارە تێکەڵکردنێک بۆ لەگەڵ خەیاڵ و خورافە. لە ساڵی 585 پێش زاینی خۆرگیرانێک ڕۆیات، بەڵام ئەوەی کە سەیرە لەو ساڵەیە ئەوەیە کە خۆرگیرانەکە پێشبینی کرابوو. پێشبینیکرانەکەش بە شێوەیەکی خورافەنە بەڵکو بە شێوەیەکی زانستی. هیرۆدۆت باسی واکە کە لە ساڵی 585 زاینیە تالیس پێشبینی ئەوەی کرده بوو کە خۆرگیران ڕوئەیات، ئەمیش بە شێوەیەکی زانستی سەرمان بێ و بۆ لەبەرە مێژوو نووس و زاناکانیش ئەم پێشبینیکردنەی تالیس وەکو یەکەم پێشبینیکردنێکی زانستیە بینن کە هەوڵیاوە بە شێوەیەکی زانستی پێشبینی ئەوە بکات لەو بەروارەیە خۆرگیرانێک ڕوو دەدات.
کاتە دیاریکردنی بەرواری خۆرگیران مانگگیران شتێکی تازە نییە لە کۆن و مرۆڤ هەوڵیاوە بۆ گەیشتن بە دیاریکردنی ئەو بەروارە بە ڕێگەی جۆرە جۆر هەوڵیان ناوە بگەن بۆی کە بزانن لە چ کاتێکە و هۆکارەکەشی بۆچی مانگ و خۆرگیران ڕوو ئەیات. ئەمە لە کۆن و مرۆڤ بەمە گەیشتووە، واتە شتێکی تازە نییە بڵێ ئیلا پێویستمان بۆ بووە بە کەشتی بگەینە نازانم چی وانە. مرۆڤ بەم شتانەی زانیوە. اینجا بابەتێکی من لەسەر ئیسلامە، هەڵبەتای ئەوەی لە دوای ئەم بابەتەوە ئەوی مێشکی هەبێ و تێبگات بڕۆی بە ئیسلام بمێنێ، ئەبێ ڕێک بچێ بۆ لای سایکۆلۆجیستێک یان سایکۆنالیستێک شیکاری دەرونی بۆ بکە، یعنی هیچ حەلێکی تری نییە. لە دوای ئەم بابەتەوە خۆ بچی لێ کۆڵینەوە بکەیت هەر هێشتا موسڵمان بمێنی تۆ کێشەیەکی عەقڵی و دەرونی تێ، یعنی ئەمە جنێ و سوکایەتی نیە، بەڕاست یعنی شتەکە شیعار نییە، هەر بەڕاست یعنی تۆ ئەمە شتە ببینی، یان ئێستا کە باسیەکەم خۆش دوای بگەڕێ ئەمانە بزانی بەڵام هێشتا پێ دوات بێ محەممەد پێغەمبەری خوایە. بۆیە بابەتم ناو بەراو دێنەوە ئانیشتاین و محەممەد. هەڵدێم باسی ئەوە بکەم کە چۆن بۆ نمونە محەممەد چۆن ڕوانیوێتە خۆرگیران و مانگگیران، و ئانیشتاینیش چۆن تیۆریەکەی لە ڕێگەی مانگگیران و خۆرگیرانەوە سەلمێنرا، واتە ئانیشتاین بەناوبانگ بوونەکەی پەیوەندی بە خۆرگیرانێکەوە لە ساڵی 1990. جا سەرەتا پێم خۆشە بە 5 حەدیسی خۆش و بەلەزەت و بەتان بێنێ ناوە. وەکوی بینن ئەمە ئێستا حەدیسی سەحیح ئەلبوخاری ژمارە 1040 کتێبی 16 حەدیسی 1 بەرگی 2 کتێبی 18 حەدیسی 150. وەکەی بینن دامناوە خۆتان نەتوان ڕێک بکەڕێن لە سایتی سونە ڕێک حەدیسەکەیە کە لە کێو گێڕاوەتەوە لە کێ گێڕاوەتە حەدیسەکەش سەحیحە. وەک ئەڵێ چی ئەم حەدیسە بە چەند ڕیوایەتێکەیە من هێستا هەر هەمی دانێم یەکەم دانمدانەوە کە باس لەوەکە کە خۆرگیران پەیوەندی بە مردنی کەسەوە نییە. ئەڵێ ئەفەن خۆرگیران و مانگگیران شەمس و قەمەر پەیوەندی بە مردنی کەسەوە نییە، بەڵام ئێوە نوێژ بکەن تاوەکو با بڵێن نینەکە نامێنێ، واتە ئەڵێ نوێژکەن. ئەمە زۆر گرنگە ئاگاتە نێبێ، ئەمە یەکەم ئەڵێ نوێژکەن. تا بێنە سەر دوم دانە حەدیسێکی ترە کە حەدیسی ژمارە 1040 کتێبی دووەم بەرگی 2 کتێبی 18 حەدیسی 151 نووسراوە سەحیح ئەلبوخاری. ئەمە من دامنە ناوە، ئەوە لە سایتی سونە هەیە، خۆتان بگەڕن لە سایتی سونە. ئەڵێ چی؟ ئەڵێت عینەن حەدیسەکەی تر ئەڵێ خۆرگیران و مانگگیران پەیوەندی بە مردنی کەسێکەوە نییە، بەڵکو دوو نیشانەیەن لە نیشانەکانی ئەڵڵا. بۆیە ئێوە کاتێک کە خۆرگیران مانگتان بینی هەستن و دەستکەن بە نوێژ جۆ بگرن، نیشانەی خوایە. ئەماڵێ چی؟ واتە مانگگیران و خۆرگیران دوو نیشانەی خوان لەبەرەوە هەستن و دەستکەن بە نوێژ. جابا بێنە سەر حەدیسی دوایەوە. حەدیسی دوایەوە کە دامناوە کەوێتە ئەمیش 152 عینەن حەدیس هەرە بکاڵێ چزانم دوو نیشانەکانی خوا و کاتێک بینیتان دەستکەن بە نوێژ. باشە؟ با بێنە سەر حەدیسێکی تر ئەویشیان کە ئەبوو مەسعود ڕوایەتی کردووە، حەدیسی ژمارە 165 بەرگی 2 کتێبی 18 نووسراوە چی سەحیح ئەلبوخاری. من نەمنووسی سەحیح ئەلبوخاری، لە سایتی ئەلسونە سەحیح ئەلبوخاری. ئەڵێ چی؟ ئەڵێ پێغەمبەری خوا صەڵی الله عەلەیه وسەلەم وتی مانگگیران و خۆرگیران بەهۆی مردنی کەس یاخود ژیانی کەسێکەوە نییە، بەڵکو دوو نیشانان لە نیشانەکانی ئەڵڵا،
ولا هەر شوێنێک هەر کاتێک ئێوە ئینتان بینی خۆرگیران یا مانگگیرانتان بینی دەستکەن بە نوێژ و دوعا. ئەمە حەدیثێکی تری ڕیوایەتێکی ترە، واتە ئەمە یەک ڕیوایەت نییە، لەمێ هەمووی پیشان بەم. واتە دیسان لێرە تەئکید لەسەر چی دەکاتەوە؟ یەکەم کە ئەمە نیشانەیەکی ئەڵڵایە، ئەمە دوو نیشانەی ئەڵڵان، و دوای ئەوەژەڵە چی؟ ئەڵێ دەست بکەن بە نوێژ و دوعا. دوای ئەوەش حەدیثێکی ترمانەیە. ئەم حەدیثە چیە ڕیوایەتی کردو باس بزانین. حەدیثەکە صحیحە، مستوى صحيح البخاري اجمالي حديث 155 لكتبي بلقي دو كتبي هجديما لا أليتي أليت كاتك خورجي لو سد تمني بيغمبري الله يا خورگیران رويا بيغمبر رايكيان كخلقك كوب بنوو هەستن و دەست بکەن بە نوێژی جەماعە. واتە لە کاتی کە هین ڕوویاوە لەسەر دەمی محەممەدا خۆرگیرانێک ڕوویاوە، ئەمە حەدیثە صحیح ڕیوایەتەکە چی کردو پێغەمبەر؟ خەڵکەکەی کۆکردو دوودی دەستکەن بە نوێژی جەماعی، کورە کاک خێرە کۆبن و نوێژی جەماعیکەن. جا ئەمە ئەم پێنج حەدیثەتان بینی، ئەمە یەک تقریبا یەکینی باسەکە کە ئەویش دەست بکەن بە نوێژە و نیشانی خۆیە. باشە اینجا با کۆمەڵێک حەدیثی تر ببینین، دەمیش بە ڤیدیۆ پیشانتانێم کە باسیەوەکە کە خۆرگیران و مانگگیران هۆکارەکەی چین. فعن أبي بكر رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم: إن الشمس والقمر آيتان من آيات الله لا ينكسفان لموت أحد ولا لحياته، ولكن الله تعالى يخوف بهما عباده. فنستنتج من هذا القول الحكمة من حدوث الكسوف، وهي تخويف العباد فيقبلون على الطاعة ويتوبون من المعاصي ويأمرون بالمعروف وينهون عن المنكر. وعن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال: إن الشمس والقمر آيتان من آيات الله لا ينخسفان لموت أحد ولا لحياته، فإذا رأيتم ذلك فادعوا الله وكبروا وصلوا وتصدقوا. وحكم صلاة الكسوف سنة مؤكدة فعلها النبي صلى الله عليه وسلم وأمر بها، ووقتها من ابتداء الكسوف إلى زواله، ويستحب النداء لها الصلاة جامعة. قجوتان لك المسلمان كان كما رواية كدوه كان أبو بكر صديق لقل دايك أو دايكي بشر صادي ماركرا عايشي دايكي مانداران أو بشر صادي ماركرا أو بنو صادي محملة كذا جدبو ألين تي أمان أم دوانا ألين محمد وتويتي خورگیران و مانگگیران بۆ ترسە. ئەمە دایکتان و ئەڵێ دایکی ئیماندارەکان ئەڵێ خوا خۆرگیران و مانگگیرانی بۆ ترس دروست کردو لە عەبدەکان. بەڕاستانە پێتان وایە قورئان بۆ هەموو سەردەمێکە هەر بەجددیتانە، یعنی خۆتان بیری لێ بکەن و ئێستا کە مانگگیران یان خۆرگیرانێک ڕۆئات خەڵکە ترسێ یان کۆمەڵی کەس بە گەرمەشانی و عینەکە و کۆبنەوە لە شوێنەکە و بپێکەنینەوە تەسویرەکەن و سێڵفیەگرن. هەر ساڵانە ڕۆیە، ساڵانە کە ڕۆیە لە تەلەڤیزۆنەکان ئەیبینین، هەمومان ئەیبینین کە خۆرگیرانێک ڕۆیە خەڵک کۆبێتەوە بە خۆشی لە کوردستان لە سلێمانی لە هەولێر. ئەمەش ڕوویەوە بەحساب ئێمە دواکەوتوەکانین، ینی لە شارستانێتە. یعنی ئیسلام پێی وا بۆ خۆرگیران و مانگگیران بۆ چین؟ بۆ ترس. کورە ئەی هاوار شەرمتانە بێ بیرکەنەوە بیر. خۆرگیران و مانگگیران بۆ ترس نوێژکەن، نوێژ و دوعا. ئەڵێ نوێژ و دوعا بکەن کاکە ئەی هاوار. ئێستا یەک دەقە ڤیدیۆ ببینن کە خۆرگیرانێک ڕوئەیە خەڵک چۆن مامەڵی لەگەڵەکەن، دوایانە قسەی تریشەکەن لەسەری. I got tears of joy, so it was really cool.
Well, she wasn't the only one that had tears maybe today. Many say they got emotional during the eclipse. Others called it the most incredible thing they have ever seen. I loved it. At least 100,000 visitors up there in St. Joseph, which was in the path of totality. You were seeing video. Cars, we saw them as they're driving by, but there were some groups that, well, they tell me they've come too far to go home. In fact, we caught up with the group from Australia. 45 novice astronomers as they watched this. They were hopeful throughout the day. Listen in as we caught up with them when they reached that moment of totality. Oh, there it is! Yes! We've seen it! Corona! We can see, yes! Kevin, we've just seen totality. Makes it worthwhile. Makes it worthwhile. We actually saw totality after all the effort of getting here. Thank God. Thank you. How awesome was that? Many folks had St. Joe on the map for years now when they knew the date of this total solar eclipse and they made their way here. They say this was the place they wanted to be to see it, even if it's just for 2 minutes and 38 seconds. And I tell you what, it was even shorter than that, at least. دیاردەیەکی کەرتونی هێناوە کە دوێتی بە هەڕەشە بۆی مرۆڤی بێ بترسێنێ بەڵام ئێستا مرۆڤ پێ ڕابێرێ خەڵک بە خۆشی پێدەکەنێ ئێستا شتێکی زۆر خۆشانە ئێستا خەڵک حەزەکە خۆرگیرانێک مانگگیران ڕوو بە کۆ بنەوە سێرەکەن وەکو شتێکی خۆشی ئەمە بۆ هەڕەشەی خۆیەکە ئەمە بۆ هەڕەشەی ئەڵڵا هەر بیرکەنەوە بیر ئەڵێ ئەمە هەڕەشەیە ئەم هەڕەشەیە ئێستا خەڵک پێی ڕائەبێرێ ئەی هەوە لەو خۆە ئەمان جاڵبەرینە ئەم لەوە واز دەوە بێنە کاڵێ ئەنجابێت نوێژیشکە یەکسەر نوێژکەیت و دوعا بکەی نوێژ و دوعا بۆ چی دیاتێکی کەرتونی زۆر ئاسای وەک چۆن خۆر هەڵێ خۆر ئاوابێ مانگیش ئەگیری خۆریش ئەگیرێشت یان هیچ فەرقی و جیاوازێکی نییە چۆ دیادێک فیزیکی و گەردونین ئەم پێغەمبەرە چی بوو هاتبوو بۆچی هاتبوو ها هاتبوو بە پێی عەقلی سەدەمی و عەرەبە بیرە کردەوە ئەی کاتە پێغەمبەری چی جا هەڵبەت هەڕەشە و گوڕەشە و واتە شتێک بووی مرۆڤ بترسێنی شتێکە مرۆڤ نابێت چاوەڕێ بکات واتە مەگە بزانم تۆ چی ئەەکەی چۆنیشە دیاردەکە چیە و چۆنە کەواتە نابێت بە هەڕەشە بە من ئێستا بۆ نمونە مرۆڤ ئەتوانێت تا چەند ساڵی تر خۆتان سەسەتێکە ئیکلیپس وایس سەدایانە سێریکەن بۆ نمونە لە 2021ەوە بۆ دەیە بۆ 2021 بۆ 2030 2030 بۆ 2040 2040 بۆ 2050 هەرچ ئینێک پێتان خۆش بەدەیە کلیکەکەیتە سەری لەو سایتە پێتەڵێ لەکوێ خۆرگیران و مانگگیران ڕۆیان چەندی پێچێ لەسەر چه هێڵێک خۆتان سەریکەن ئێستا ئەمە ئێستا ئەکەمە سەر چەند ئێستا ئەمە سایتەکەیە باشە بۆ کلیکەکەمە سەر 2021 بۆ 2030 ئەمینە خشتەکەم بۆ هێنێەوە ئەمە خشتەکەیەکای بینن لەم خشتەیە تێەتی لەکوێ زەوی پلەی چەند لەسەر چه هێڵێک چەند ئەخەیانێت چۆن ڕوئەیە چی ڕوئەیەت هەمووی هەیە ئەما بێ بە هەڕەشە بەڕاست ئایا ئەمە شتێکە بۆ ترسانی مرۆڤ کە ئێمە ئازانین واتە شتێک مرۆڤ پێشبینیەکە ئێمە ئازانین لەکوێ ڕوئە چی ڕوئە و چیشە ئەمەیە هەڕەشەکی خواکەتان ئەمەیە کە ئەڵڵا بۆ هەڕەشی مرۆڤ داینا کە مرۆڤ بە دوایین تا 100 ساڵی تریش پێشبینیکە کەی ڕوئە چۆن ڕوئە و چەندێکی شەخایەنێت جامە شتێک نییە بڵین ئەمە تازە مرۆڤ زانوێتی ئەمە لە کۆنەوە هەبووە کە ئەڵێم کۆن باسی هینمان کرد ئێمە تالیسمان کرد بەڵام تالیس ئێمە نازانین بە چه شێوازێک پێشبینیەکەی کردوواتە بۆ هێنە کەس گومانە بن بەیان بە تالیس کە نازان بە چه میتۆدێک ئەم پێشبینی کردووە بەڵام 300 ساڵ پێش زانی چێت ئەریستاڕی خۆسی سامۆسیە ئەریستاری خۆس بە هاوکێشەی بیرکاری ئەم بڵێن هاوکێشەی ئین هەم هەندەسەی ئەتوانین وا بڵێن هەم هاوکێشەی گەردوناسی ئەی سەلمێنە چیە سەلمێنە یەکەم بۆی کە قەبارەی خۆر و ئەم شتانە هەمیە سەلمێنێ و هەروەها ئەوەژە سەلمێنێک کە خۆر چەقاکەی ئەم کۆمەڵی خۆرات بەتەواوی گەردون بەڵام بۆ ئەو سەردەمە کە بڵێ زەوی چەقی گەردون شتێکی زۆر بووە و هەروەها ئەویش ئەوە سەلمێنێک کە مانگگیران و خۆرگیران چۆن ڕوئەیە واتە ئەمە هاوکێشەکەیەتی وەکەی بینن ئەمە 300 ساڵ پێشبینی کردووە جامێن بڵێن پێغەمبەر بۆ سەردەمی خۆی بووە
ئەریستاری خۆس نزیکی 1000 ساڵ دوای پێش محەممەد بوو. محەممەد 1000 ساڵ دوای ئەم هاتووە بە عەقڵێتێکی نەخوێنەوەرانە قسەیرۆ کە پێغەمبەر بووە. ئەریستاری خۆس 1000 ساڵ پێش محەممەد بە زانستی سەرمانوێتی ئاساییە چییە؟ بەس بۆ محەممەد ناقەیچینە محەممەدین بووە و سەردەمە زانست پێش نەکەوتووە، بەڵام ئەریستاری خۆس 1000 ساڵ پێش ئەو بینی کردووە. جا ئەگەر ئەمە بینێک بووینن بەشێکە لە ڤیددیۆ بەشێکە لەوەی کە چێوەکی مشتێکی ستیڤن هۆکینگ سپاسی ئەوەکە کە چۆن ئەریستاری خۆس هات چی کرد بۆی بسەر قەبارەی مانگ و خۆرەوانە و چۆن سێبەری مانگ یا سێبەری زەوی ئەچێتە سەر بەرخۆر کە ئەمەش واکە کە مانگگیران و خۆرگیران ڕووبات. باش ئێوە بیلەوە ناکەنەوە، ینی ئەم 1000 ساڵ دوای ئەو هاتەوە توێتی ئەمە بۆ هەڕەشە و گڕشەیە و بچن نوێژ بکەن. بە 1000 ساڵ پێش ئەو کەسێک لە یۆنانە کەسێکی پیرەمێر دەگاتوە سەر ماندوێتی. ئەو بە پێغەمبەر دانێن کەوتێتی ئەمە ترس و نازانم چییە هەڕەشەیە، بەڵام ئەم هیچ نییە، کەسێکە هیچ نییە. نازانم چی بڵێم، هەر تۆی تەسبیرکەنەوە. خۆرگیران و مانگگیران بە هەڕەشە و ترس بە مرۆڤ دابنێ، ئەبێت چی بیت، ئەبێت چ مرۆڤێک بێ. From there, he reached even more remarkable conclusions. He deduced that the Earth was not the center of the universe as everyone had thought, but instead orbits the Sun. In fact, understanding this arrangement explains all eclipses. When the Moon casts its shadow on the Earth, that's a solar eclipse. And when the Earth shades the Moon, that's a lunar eclipse. ئێستا خۆ تێگەیشتم هەر بەچتی بڕوا بە ئیسلامەکەن هەر بەڕاستانە، ینی ئەڵێ خۆرگیران ترسە بۆ ترساندنی مرۆڤە، پێویستە مرۆڤ نوێژ کات و من نیشانەیەکی خوایە. نازانم بەڕاستی مرۆڤێکی ژیر، مرۆڤێکی عاقڵ بەراوردی 1000 ساڵ پێش ئیسلام و ئیسلام خۆی بکات کە بینیان 1000 ساڵە، تێگە 1000 ساڵ پێش ئیسلام زۆر پێشکەوتووتر بوو. عەقڵ، فەلسەفە، بیر، زانست. بۆ سەردەمی ئیسلامیش کە شتێک ئەڵێ ناخۆ بۆ عەقڵەتی ئەو سەردەمە هاتووە، ئەی بۆ 1000 ساڵ پێش ئێستا ئەو عەقڵەتە پێشکەوتووتر بوو. ئەی محەممەد لە سەردەمی عەقڵەتی خۆشیان نەبوو، هیچ لە سەردەمی عەقڵەتی 1000 ساڵ پێش خۆشی نەبوو. ئەنجام بینی کە دامنەوە مانگگیران و خۆرگیران لەنێو ئانیشتاین و محەممەد بابەتەکە لەسەر ئەوەیە کە ئەگەر بێت و مرۆڤ یان ئانیشتاین بە قسەی محەممەدی کردایە لە کاتی خۆرگیرانەکە یان مرۆڤەکان چی ڕوویە. ستا ڤیددیۆیەکتان پیشانێم هەڵێم بە ژێرنووسی کوردی داینێم دەربارەی ئەوەی کە ئانیشتاین چۆن تیۆری ڕێژەی گشتی بوو بە بابەتێکی جیهانی ناوبانگ پێیا کرد بەوەی خۆرگیرانێکەوە. بەڵام کە ئانیشتاین موسڵمان بووایە ئەوی دەمە قەزەبی خوایە و ئەبووە بترسایە و وازی دە زانستەکەی بێنە، بەڵام لەبەری موسڵمان نەبوو توانی بگا بە زانستێک. There's only one way to see the stars while the sun is out, and that's during a total solar eclipse. You have to be at the right place at the right time, under a clear sky, standing somewhere along the narrow path where the moon aligns perfectly between the sun and the earth. When the moon passes in front of the sun's disk, it darkens the sky just enough for distant stars to become visible. There have been many photos of total solar eclipses, but this one is special. It helped prove a radical idea that redefined gravity and turned Albert Einstein into a celebrity. Because the stars in this photo aren't where they're supposed to be. Isaac Newton laid the foundation for understanding the physical universe in the Principia, published in 1687. In it, he defined gravity as a force of attraction that draws massive objects like stars and planets toward each other and keeps them in orbit. And for more than 200 years, gravity was defined this way, as an attracting force. But Albert Einstein saw gravity as something completely different. According to his theory of general relativity, which he published in 1915,
gravity isn't a force between objects in space. It's the influence of objects on the shape of space itself. According to Einstein, massive objects like the sun bend the space around them. So when a smaller object moves in a straight line along this space, it gets diverted because of the curve caused by the mass of the larger object. That puts one object in orbit around the other. And if Einstein was right, then the same curve would divert the path of light as well. Meaning, if you observe distant stars through a telescope on Earth while the sun is in front of them, their light, deflected by the sun's gravity, would make them appear slightly out of position. It was a revolutionary idea, but there was a big conflict keeping Einstein from testing it. The world was at war. Einstein lived in Germany at the time, but his work landed in the hands of a British astrophysicist, Arthur Eddington. Even though they were on opposing sides of the war, Eddington, along with astronomer Frank Dyson, set out to test the theory. They would photograph a total solar eclipse. They needed to compare the position of a cluster of stars in the night sky with a photograph of the same stars during an eclipse. If the stars' apparent positions had shifted, it would prove that starlight was traveling through space curved by the sun's gravity. The May 1919 eclipse was the ideal one for this experiment. The sun would be in front of a very dense cluster of stars, the Hyades, and that meant multiple bright stars would be visible during the eclipse. Planning began in 1917, and a couple of years later, 2 expeditions departed England. One, led by Eddington, went to the island of Príncipe in West Africa, and the other headed to Sobral, Brazil. 2 locations that were in the path of the eclipse and had favorable climates. Each group traveled with powerful photographic telescopes that could record detailed photos of space onto glass plates. Photographing the eclipse that May required transporting and then carefully assembling them in the field, with the plates tilted 45 degrees on one of the telescopes to include as many bright stars as possible. And this was the result. This is one of the few successful plates from the 1919 expeditions. It came from Brazil. It shows the eclipse during totality, the sun's corona bursting forth, and the rarely seen solar prominence. Most importantly, bright stars of the Hyades. Back in England, Eddington compared the position of the stars from the eclipse plate with another of the night sky, using a machine that can take measurements within photos at the microscopic level. The comparison revealed that the stars had shifted during the eclipse by roughly the amount that Einstein predicted. According to Newton's calculations, starlight should bend near the sun too, but if Einstein was right, that deviation would be twice what Newton predicted. Eddington's result showed that the deflection of the stars came closer to Einstein's calculation than Newton's. It wasn't a perfect match, but it was close enough to validate the theory of general relativity and completely shift our understanding of the universe. The success of the experiment was first announced in the Times of London on November 7th, 1919, almost a year to the day after the end of World War I. An Englishman had gone to great lengths to prove the ideas of a German, and the news that space is warped by the planets and stars excited the world. Einstein, who before this moment was only known in the physics world, essentially became a celebrity overnight. He remained an international pop culture icon for the rest of his life, and a favorite subject of press photographers. Observing eclipses continued to be one way of testing general relativity for decades to come, with more sophisticated equipment repeatedly confirming the accuracy of Einstein's theory. General relativity allowed physicists to begin to understand advanced concepts about the universe, like black holes, which ultimately led to this, the first photograph of a black hole, taken in 2019, a century after Eddington first proved Einstein's theory with a photo, and completely changed our definition of gravity. البته ئەو ڤیدیۆکەتان بینی ڤیدیۆیەکی خۆش بە حەزم کردوە گێڕم تەنیا بێنە بەرچاوی خۆتان ئێدینگتن یان ئانیشتاین مسلمان بوونایە کاتێک خۆرێکی لە ئایا بیریان لەوە ئەکردەوە کە ئەم دۆزینەوە گەورەیە بکەن یاخودەوەی بچنە مزگەوت و نوێژی جەماعی بکەن تەنیا بیرێکنەوە ئەگەر ئێدینگتن مسلمان بووە خۆرگیران ڕۆیاوی دەمەخەزە بیخوایە یان هات لێکۆڵینەوە لەسەر تیۆری ڕێژەی گشتی بکە ئەمەی ترە زۆرشتمان بۆ شێکاتەوە ینی بۆچی بۆ نمونە زانست لە جیهانی ئیسلامیان پێش ناکەوێت ئەوە نییە بڵێ نازانم ڕێگەماندانە عەقڵیەتەکەتان وایە بۆ نمونە ئەنیشتاین بۆنە ئەو حەدیسانی بخوێنایەتەوە مسلمان بووە قەت دەیەتوانی بگا بەوە ئێدینگتن قەت ناچوو بیر لەو کاتەوە فۆتۆ بگرێ
ئەسڵانەوەی دەمەخەزە بیخوا نیشانی خوا ئەبێ ئێمە بچین نوێژکەین لە کاتی خۆرگیران لە جاتێ بچێ وێنەکە بگرێ وەک حەدیسەکە ئەچوو دەستێکە بە نوێژ تا خۆرگیرانەکەدا ئەنجا وازێنە لەمەوە تێری کە جیهانی ئیسلامی بۆ جۆرێکە هەیە و بۆچی قەت پێش ناکەوێ و بۆچی غەڵەتیشە یانی ئەمە بەڵگەیەکی زۆر ڕوون و ئاشکرایە کە ئیسلام چ پڕ و پوچ و چ بێمانایە هیوادارم خۆتان بیر لەم بابەتەکەنەوە دووبارە کە ئەگەر بێن بە چای خۆتان ئەم حەدیث و شتانە کە هەمی سەحیحن و 100% تەواون هەموو جیهان لەسەر ئەم حەدیثانە بڕۆشتایە ئایا جیهان چۆنەوە زانست چۆنەوە منی چێتر ناڵێم هیوادارم خۆتان بیرکەنەوە بەهیوا کاتێکی خۆش تا ڤیدیۆی داهاتوو